من وەک کوڕە پێشمەرگەیەک ئامادەم هەرچی معاشخۆری هەرێم پێشمەرگە بە ماڵ منداڵە بۆ خۆڕایی چا بکەم. لە یەکێک لە سەرتاشخانەکانی شاری کەرکوکین، ئەو سەرتاشخانەی کە لە پشتی منەوەیە بەو شێوەیە دەرگاکەی کردۆتەوە بۆ خزمەتکردنی پێشمەرگە و کوڕی پێشمەرگە بەهۆی ئەو دۆخە کاتیەی کە بەسەر موچەخۆرانی هەرێمی کوردستان هاتووە ئەوەی کە دەیبینن ئەمە خاوەنی سەرتاشخانەیەکە لە گەڕەکی ڕەحیماوی شاری کەرکوک بێ بەرامبەر سەری پێشمەرگە و کوڕی پێشمەرگە چاک دەکات و لێرە خزمەتیان دەکات. سڵاو لێ بێت پێم بڵێ بۆچی ئەو هەڵوێستە دڵسۆزانەیەت نواندووە لە پای چی؟ سڵاو لە بەڕێزشت بەخێرهاتنی کەناڵە جوانەکەتان ئەکەین من وەک کوڕە پێشمەرگەیەک ئامادەم هەرچی معاشخۆری هەرێم پێشمەرگە بە ماڵ منداڵە بۆ خۆڕایی چا بکەم پێشمەرگەکان لە بەرەی جەنگن بۆ بەرگری لە ئێمە من وەک کوڕە پێشمەرگەیەک ئامادەم ئەم چاکەیە بکەم. پێم بڵێ کەی ئەو بڕیارەت دا؟ یانی هەستت چۆنە کە ئێستا ئەو بڕیارەت داوە بەو شێوەیە خزمەت دەکەیت؟ ئەوە دوو ڕۆژە ئەو بڕیارەم داوە ان شاء اللە بەرەو زیاتریش شەیبەم خزمەتی پێشمەرگەکان ئەکەم بەڵێ. پەیامت چیە بۆ هاوپیشەکانت ئەوانەی کە خاوەنی سەرتاشخانەکانن لێرەوە چیان پێڵیت؟ وەڵی بە پێی توانای خۆیان هەرچیەکیان لە دەست دێ بیکەن بۆ پێشمەرگەکان هەرچی پێشمەرگەشێ کرێ و لە ماڵ کرێ و خانووی خۆیان نین و ئەو چاکیەش کەن ئیشاڵا بۆ خوای گەورە قەرەبویان ئەکاتەوە. واتە هەر کەسێک بێت کە پێشمەرگە بێ یاخود کوڕی پێشمەرگە بێ بێت بۆ ئێرە پارەی لێ وەردەگیرێت یاخود بێ بەرامبەر لێرە سەری چا دەکرێت و خزمەت دەکرێت؟ نەخێر نەخێر پارەی لێ وەرناگیرێت و بێ بەرامبەر سەری چا دەکەین. تەواو. دەست خۆش بێ. ئەوەی کە گوێبیستی بوون پەیامی خاوەنی سەرتاشخانەیەکە لە گەڕەکی ڕەحیماوی شاری کەرکوک داوا دەکات هەر کەسێک کە باری دارایی خراپە بەهۆی بێ مووچەییەوە کە پێشمەرگەیە یاخود کوڕی پێشمەرگەیە بێتە نێو سەرتاشخانەکەی لێرە بێ بەرامبەر خزمەتی دەکات هاوکات ئەم هەڵوێستە ئێستا لە بەشێکی زۆری لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانیش ئەم هەڵوێستە بەردەوامی هەیە چی ئەوانەی کە مارکێتیان هەیە لە قەرزەکانی موچەخۆران خۆش دەبن یاخود هەر پیشەوەرێک لە ڕێی پیشەی خۆیەوە بەم شێوەیە بەشێکی زۆری خاوەن پیشەوەرەکان هەڵوێستی لەم جۆرەیان دەربڕیەوە داوا لە خاوەن سەتاشخانەکانی هاوپیشەی خۆی دەکات کە بەردەوام بن یاخود بەم شێوەیە هەڵوێست بنوێنن خزمەتی پێشمەرگە و مووچەخۆرانی هەرێمی کوردستان بکەن.